سر شارەکەی کردو چەندین پرۆژەی گرنگی جێبەجێ کردووە بەڵام بۆی قەیرانی دارایی و شەڕی داعش و هێشتا بەشێک لاگەڕەکانی شارەکە کەموکوڕیان هەیە و داواکارن ئەو کەموکوڕیانیان بۆ تاو بکرێ بەڕێوەبەری شارەوانی کەرکووکی شاماژە بۆ دەکا بەهۆی نەبوونی بودجەوە لە ماوەی ڕابردوودا زۆرێک لە پرۆژەکان تاو نەکران بەڵام ئیداری کەرکووک سەر ڕای نەبوونی بودجە بەردەوام لە چارەسەرکردنی ئەو کێشانە وێرای ئەو پرۆژە خزمەتگوزاریانی ئیداریی کەرکووک لە ماوەی ڕابردوودا کە بۆ شاری کەرکووکی جێبەجێ کردووە بوونە تاجەی دڵخۆشی هاوڵاتیان وەک خۆیان ئاماژەی بۆ دەکەن ئیداریی کەرکووک لە ماوەی ڕابردوودا هەموو هەوڵێکی خۆی خستۆتە گەر بۆ ئەوەی باشترین خزمەتگوزاری پێشکەش بکات لە سەردەمبوارەکاندا لەگەڵ ئەوەشدا بەشێک لە هاوڵاتیان داواکارن ئەو کەموکوڕیانەی هەیە لە گەڕەکەکاندا تەواو بکرێت ئەوەیش قیتاوکردنی چەند کۆڵانێکە ئێمە وەکو دانشتوانی گەڕەکی ڕاپەڕینی یەک بەڕاستی گلەی گوێزندەی ئەوەمان هەیە دوای دەستخۆشی و باوڵین پشتگیریمان بۆ ئیدارەی کەرکووک دوو فەرع لەم گەڕەکی ڕاپەڕینی یەک پشتەوەمان و پێشەوەمان قیرتاو و تەبلیل و مەجاری ئەوانەی هەمووی بۆ کراوە تەنها ئەوەی کە مابێ ئەم دوو کۆڵانەی ئێمەیە لەگەڵ کۆڵانی پێشەوە کە بێ خزمەتگوزاریە ئێمە داواکاریمانەیە یەکێ لە داواکاریەکانمان ئەم دوو شارعەیە ئەم فەرعە ئەو فەرعەکەی تر تا ئیسا هەموو شوێنەکان کراوە نازانم ئەم دوو فەرعە بۆ نەکراوە ئەو پی سی ئا بینین تا ئیساوە تا ئەم ساعەتا هەڵیان نەگرتەوە هیوادارین چاوێکمان پیا بخشێن و بێن ئەم پی سی یانە هەڵگرن و مەجاری ئەمەش مەجاری بۆ نەکا لەگەڵ قیرەکە بەشکەم مەجاری شمان بۆ بکەن وەڵڵاهی منانمان بۆ مەتخە بچێ هارینی گەشتی چاروچۆلێ گەشتی خراپەیە گەشتی خراوە زبڵەکە تێرن و عارەبانە ناکەنە ناو حایۆکە ئەیکەنە ئەوراکە پیسیەکە داواکاری ئێمە ئەوەی ئەم زۆعدە منە بۆ خاستکەن زۆر دەستخۆشی لە محافزەکەین و ئەحواڵی پرسینی ئێمە گشتمان بەیەک ڕنگ و بەیەک دەنگ دەگماندایە وەڵڵە ئەم کوڕانە نەکراوە ئەو فەرعە نەکراوە ئاهەوە نەکراوە ئاهەوە ڕاست حتا ئەوسەر نەکراوە ئیتر نازانم بەولاوە بەملاوە چەندێتر ماوە ئەرێ وەڵا داواکاریم لە ئەو کەسەی دەسواتدارە و محافزە و هەچکامێکی ئانە بێت بۆمان بکەن و بیکەنە زێرا باومان بڕاتە خوارە و لەژێر چەند جاتمان دەن ئینشەڵا چوار کۆڵان ماوین ئیهمال کراوین بۆمان قیر نەکراوە ئەوەی ڕاستی بێ قیر لەوەی بڵێم 15-20 متر لێمان دروێ کە قیر کراوە نەگەیشت ئێمە یەک دوو جار تەندەریش کرا و ڕەقەمیش لە دیوارەکان درا بۆی کە ئیش بکەن تێدیشەکان تاخیر کرا ئیتر ئێمە لە ڕێی ئێوە ئەمانەوێت قسەکانمان بگێنە هەم پارێزگای کەرکووک هەم بگێنە مدیری باڵ شارەوانی کەرکووک بەشکوم پێداچوونێکمان بکەن و ئەم جادەوانەمان بەچاک بکەن لایخۆشەوە بەڕێوەبەری شارەوانی کەرکووک ئاماژە بەوە دەکات ئیدارەی کەرکووک لە ساڵانی ڕابردوودا توانیوێتی لە 195 پرۆژەکان تەواو بکات بەڵام بەهۆی نەبوونی بودجەوە هەندێک پرۆژان تەواو نەبوونە ڕاشی گەیاند لەگەڵ پەسەندکردنی بودجە لە ماوە یەک هەفتەدا ئەو پرۆژانە کە بوونەتە مایەی نیگەرانی هاوڵاتیان تەواو دەکرێن ئێمە بۆ 2014 داوای 94 ملیارد دیناری عێراقیمان کرد بۆ ئەوەی هەموو جادەکان گەڕەکە جێنشینەکان ئیتر تەواو بێ دەرچینە دەرەوە بەپێی ئەو کەشفێ کە کردوومانە ئەگەر بەهاتایە ئەو پارەیان بدایە پێمان ئێستا کە ئێمە قساکەین ئەم کاتە یەک جادە نەمابوو لە هیچ گەڕەکێکە بەڵام پارەکە نەهات مسادقە لەسەر میزانیەکە نەکرا ئێمە مەشروعەکەمانی ئەعلان کرد ئیحالەشمان کرد دراوەتە کۆمپانیەکان بەڵام لەبەر نەبوونی پارە نەمانتوانی گرێبەستیان لەگەڵا بکەین ئەگە ئەو پارەی ئەمڕۆ بێت ئێمە سبەینێ گرێبەستیان لەگەڵەکەین لە ماوەی هەفتەیەکا دەست بەکارە بین لەبەرەوەی کێشەکە تەنها مەربوطە بە نەبوونی پارە و بودجەوە لەگەڵ گەیشتنی پارەکە دەستی پێکەین نەک ڕاپەڕین بەڵکو هەموو گەڕەکەەکان ئەمساڵ هەمووی تەواوکەین هاوڵاتیان ئەبێ ئەم حەقیقەتە بزانن یعنی دڵگران نەبن فەرق نییە لەبن هیچ گەڕەکێکە و لەبەر هیچ کۆڵانێکە ئەمە خوتەیەکە خوتەی ئیشوا ئاڕات بەپێی ئەو پارەیە ئەگە گەڕێکی 20 جا دەبێ پارەی دە جادەمان منێ ئەمە دەجادەکەین 12-12 ئەگەر ئەو میزانی 2014 ئەوە تازە هیچ ئەگەر 15مان بۆ بنێرن من لێرەوە پێتان ئەڵێم یەک جادە لە هیچ گەڕەکێکە نامێنێ قیر نەکرابێت بەهۆی نەبوونی بودجە لە ماوەی ڕابردوودا زۆرێک لەو پرۆژانە تەواو نەکراون کە بوونەتە جێی نیگەرانی هاوڵاتیان بەڵام ئیداریی کەرکووک سەرباری کێشەداراییەکان و قەیرانی ئابووری لە کاروانی ئاوەدانی نەوەستاوە درێژەی بەو هەڵمەتانە داوە کە بۆ پێشخستنی شارەکە دەستی پێکردووە بەناز سەعید کەناڵی ئاسمانی کەرکووک سەردێڕەوەڵەکانتان بردێنینەوە